خولی ورزشی سەرکردە و باوکی هەژاران لە یاریگای گشتی ناحیەی سیروان هاندەرانی سلێمانی و هەڵەبجە و شارەزووری کۆکردەوە. جیاواز لە خولەکانی دیکەی وەرزشی هونەر و مۆزیک و شعر و گەشەپێدانی سروشت و بێژەری وەرزشی چێژی بەخشی بە چین و توێژە جیاوازەکان و هاوکات ڕۆحێکی دیکەیان بە بەرگی وەرزشدا کرد. ئێمە وەکو بازنەی سیروانی بزوتنەوەی گۆڕان هەستاوین بە دابینکردنی 73 نەمام. ئەم 73 نەمامە تەعبیر لە خەبات و تێکۆشانی بەڕێز کاکنە شیروان مستەفا دەکا. ئەمانەوێ ئەم هەڵمەتی نەمام نەشنە بەردەوام بێت. ئەمساڵ لەم یاریگایە بۆ ساڵانی کە ئیبینە باخچەی قوتابخانەکان و سەر شەقامەکان. چڵ ئێستا عتر ئەڕژێ لەسەر یەخەی هەزار کتێبی داهاتوو بە دیار مۆمی سپی و قشتەڕی خەرمانە. ئیتر بۆ ئەبەد کاروانی ئەم ڕێگە توولانیەی دڵ ڕێحانە و بارانی گەنجی ئەم جۆزەردانەی لێ نابڕێ. ئەم هەرێمە هەر چیایە و نما ئەکاو پڕچرایە، با هەر گوڵانیشی بمرێ، با نەوشیروانیشی بنوێ. شوارگایە زێوێ تۆپیلایە زێوێ زێوێ بەڵام دێتەوە جارێکی دیکە وەرگرە ناوەند یاریگا لای بابانە. خولی تۆپی پێی وەرزشی سەرکردە و باوکی هەژاران کە بۆ سیدوو تیپی میلی پارێزگای سلێمانی و هەڵەبجە بەڕێوە چوو. یاری کۆتاییش لە نێوان هەردوو تیپی زێوێ و بابانی سلێمانی ئەنجام درا و بەلێدان یەکلاکەرەوە لە بەرژەوەندی تیپی وەرزشی زێوێ سلێمانی کۆتایی هات و زێوێ توانی ببێتە پاڵەوانی خولەکە. وەک وەفاو ڕێزێک بۆ کاک نەوشیروان سەرکردەی خاکی و باوکی هەژاران هەستان بە خولێکی تۆپ پێ بۆ سیدوو تیپی پارێزگای هەڵەبجە و پارێزگای سلێمانی. خولەکە بە شێوەی یەکدۆڕاو بوو. ئەمڕۆ یاری کۆتایی خولەکەمانە لە نێوان دوو تیپی پارێزگای سلێمانی، تیپی زێوێ، تیپی بابان. ئەمڕۆ گەشتین بۆ ئەنجامی کە ئەم خولە بەسەرکەوتی بەڕێوە بچێت. سپاس بۆ ناحیەی سیروان کە خولێکی ئاوا بەهێزی بۆ کردینەوانە. ئێمەش وەکو تیپی بابان بەشداربین لەم دەورەیە. ئەمەش یاری تۆپی پێیە، هەمیشە براوە نابیت. زۆر سوپاس بۆ ڕێخەری خولەکە. بەڕاستی دەورەیەکی زۆر سەرکەوتوو بوو، گرنگێکی تایبەتی هەبوو بۆ ئێمە. لەبەرو ئێمە هەر لە بیدایەتی داغلبوونی خولەکەەوە ئاستێکی باشمان پێشکەش کرد. سوپاس بۆ خواتا پاڵەوانەتەکەمان برد. خولێکی زۆر سەرکەوتو بوو. زۆر سوپاسی و جەماوەرە بەڕێزە ئەکرد. ئەوەی ئەم خولەوەرزشەی لە خولەکانی دیکە جا دەکردەوە. هونەر و ئاوازی جیاواز و ژینگە و سروشت تێکەڵ بە ڕۆحی وەرزشی کران و تام و چێژی بە هاندەرانی سلێمانی و هەڵەبجە و شارەزوور دەبەخشی. هەردوو تیپی بابان و زێوێ سلێمانیش وێنەی جیاوازیان بە یاریگاکە نیشاندا و زێوێش بۆ پاڵەوانی خولەکە. چۆمە عوسمان کێنێن، ناحیەی سیروان.